ئیسماعیل قانی لە پێشڕاگرتنی هێرشی میلیشیا چەکدارەکانی عێراقەوە بووە بۆ سەر ئەمریکیەکان. برادر اسماعیل قانی مفتخر بخش درجه سرتیپی. ئیسماعیل قانی پێشڕاگەاندنی وەستانی هێرشەکان بۆ سەر ئەمریکا لە عێراق لەگەڵ میلیشیاکانی سەر بە ئێران کۆبووەوە. هەردووای لێدوانەکانی ئەمریکا قانی لە تارانەوە خۆی گەیاندە بەغدا و لەگەڵ زۆربەی سەرکردەی هێزەکانی مقاوم و حیزبوڵڵا و حەشدی شعبی کۆبووەوە. ئەمڕۆ چوارشەممە سەرچاوەیەک بە ئاژانسی هەواڵی شەفەق نیوزی ڕاگەیاند ئیسماعیل قانی فەرماندەی سوپای قودسی پاسدارانی ئێران بە ئامانجی کەمکردنەوەی هێرشە سەربازیەکان بۆ سەربنکە و بارگاکانی ئەمریکا لەگەڵ هێزە میلیشیاکانی سەر بە وڵاتەکەی لە عێراق کۆبووەوە. ئەو سەرچاوەیە بە ئاژانسی شەفەق نیوزی ڕاگەیاندووە قانی 2 ڕۆژ لەمەوبەر بە سەردانێکی ڕانەگەێنرا و گەیشتۆتە بەغداد. لەو ماوەیەدا کۆبوونەوەیکی بەرفراوانی لەگەڵ ژمارێک لە سەرکردەکانی میلیشیاکانی سەر بە وڵاتەکەی لە عێراق ئەنجام داوە بە مەبەستی وەرکردنەوەی دۆخی ئەمنی و ڕاگررتنی هێرشی سەربازی بۆ سەر ئەمریکیەکان. دوێنێ سێشەممە حیزبوڵڵای عێراق ڕاگررتنی ئۆپەراسیۆنەکانی دژی هێزەکانی ئەمریکا ڕاگەیاند. لە ڕاگەاندراوەکەدا هاتووە بە مەبەستی شەرمەزار نەکردنی عێراق هێرشەکانمان بە شێوەیەکی کاتی بۆ سەربنکە و پێگە ئەمریکیەکان ڕادەگرین. ڕۆژی یەکشەممەی ڕابردوو سوپای ئەمریکا ڕایگەیاند لە کامی هێرشێک بۆ سەربنکەیەکی نیشتەجێبوونی هێزەکانی ئەمریکا لە ئوردون 3 سەرباز کوژراون و نزیکەی 40 سەربازی دیکەش بریندار بوون. لە بەرامبەر هێرشەکەدا بەرپرسانی ئەمریکی ڕایانگەیاند کە ئەمریکا بیر لە دەستپێکردنی هێرش دەکاتەوە بۆ سەر کوتلە چەکدارەکان لە عێراق و سووریا و ئێران. هەردووای ڕاگەاندنی وەڵامدانەوەی هێرشەکان لەلایەن جۆ بایدنەوە قانی زوو خۆی گەیاندە بەغدا و بێزە میلیشیاکانی سەر بە وڵاتەکەی ڕاگەیاندووە کەم هێرشە جیاوازە و بەزاندنی هێڵی سوورە بەلای ئەمریکیەکانەوە بۆ یەگەر بە پەلە بیر لە وەستاندنی هێرشەکان دەکەینەوە و کۆنتڕۆلی بارودۆخەکە نەکەین ئەوە ئەمریکا سڵ ناکاتەوە لە هێرشێکی بەرفراوان بۆ سەر تەواوی بنکە و بارگاکانی بەری مقاومەی سەر بە ئێران لە هەریەکە لە وڵاتانی عێراق و سووریا و لوبنان و یەمەن. دوێنێ سێشەممە جۆ بایدن سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ڕایگەیاند بڕیاری چۆنێتی وەڵامدانەوەی هێرشی سەرهێزەکانمان لە ئوردون داوە بەڵام نامانەوێت شەڕێکی فراوانتر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوو بدات.